پاپا فرانسیس دەڵێت ئەو زۆر نەهامەتی بیردێتەوە لە هەموویان زیاتر ئەو سەردانەی بوو بۆ میانمار و بەنگلادش. ڕۆژی یەکشەمە فرانسیس لە گۆڕەپانی سان پیتەرس سپاسی خوای کرد کە لە گەشتەکەیە دەرفەتی هەبوو دانیشتوانی ئەو دوو وڵاتەی ئاسیا ببینێت. وتی لە میانمار بەڕاشکایی و بەتایبەتی باسی پەنابەرانی ڕۆهینگای کردووە. وتیشی گریاوە کاتێک چای بە هەندێک پەنابەر کەوتووە لە بەنگلادش ئەوانەی لە هەڵمەتی سەربازانی میانمار هەڵاتوون. پاپا وتیشی ئەو دوعا و نزا بۆ هەندوراز دەکات کە لەوێ لە دوای هەڵبژاردن پێکدادان لە نێوان خۆپیشاندەران و هێزی ئاسایشدا هەیە.